Çalakiyên bi boneya Roja Jinan a Cîhanî li seranserî cîhanê dewam dikin. Bi vê boneyê tevgerên jinên Kurd li Nêmsa û Nirwêcê çalakî li dar xistin. Bi dehan endamên tevgerên jinan yên Kurd, siyasetmedarên Ewropî û rêxistinên mafê mirovan li paytexta Nêmsa Viennayê li hev kom bûn û şahiyeke bi boneya heştê Adarê li dar xistin. Bi heman boneyê jî Mala Jin a li Oslo ya paytexta Norwêcê şahiyeke li dar xist û heştê Adarê li hemû jinan pîroz kir. Di şahiyan de hunermendên Kurd amade bûn û bi stran û gerandina govendê heştê Adarê pîroz kirin. سڵاو و ڕێز لە بینەران و بیسەرانی کەناڵی ڕۆژاڤا زۆر بەخێر بێن سەرچاوان زۆر خۆمان بە خۆشحاڵ دەزانین ئەمڕۆ کە ڕۆژی جیهانی ژنانە سەرەتا پیرۆزبایی لە ژنانی هەم پارچە چەرپارچەی کوردستان دەکەم بە تایبەتی دایکە شەهیدان بنەماڵەی شەهیدان و بە تایبەت هەموو ئەو کچە شەڕڤانانەی کە ئێستا کە لە بەرەکانی شەڕن هەموو ئەو کچە گەریلایانەی کە لە شاخەکانن لێرەوە سڵاو و ڕێزتان بۆ دەنێرین. من وەک ڕووبار وەک بەڕێوەبەری ڕێکخراوی ماڵی ژن لە ئۆسڵۆ ئەمڕۆکە هەڵساین بە یادکردنەوەی یادکردنەوەی ڕۆژی جیهانی ژنان. سەرەتای پرۆگرامەکەمان بریتی بوو لە سیمینارێک لەلایەن چوارپارچەی کوردستان واتە باکوور، باشوور، ڕۆژهەڵات و ڕۆژاوا لەسەر دۆخی ژن قسەمان کرد. دوابەدوای ئەوە ئەوەی کە دەیبینن لە پشتەوە دڵخۆشی میللەتە بە بۆنەی ڕۆژی جیهانی ژنانەوە ئاهەنگ دەگێڕن، دووبارە زۆر بەخێر بێن، زۆر زۆر خۆشحاڵ بووم بە ئامادەبوونتان. پیرۆزە هەشتی ئادار لە هەموو ژنانی جیهان بە تایبەت لە ژنی کورد لە ژنانی ڕۆژئاوا شەڕڤانان بەڕاستی قارەمانێتی لە خۆتان دێ هەمیشە سەرکەوتوو بن شانازیتان پێوە ئەکەین زۆر زۆر سوپاس بۆ هەمووتان بەڕاستی ئێمە بە بۆنەی ئێوەین کە هەین ئێستا لەم لێرە ئاهەنگ ئەگێڕین بە سەرکەوتنەکانی ئێمە خۆشحاڵین زۆر زۆر نازانم چۆن سوپاستان بکەم بەڕاستی ژنانی ڕۆژهەڵات ژنانی باشوور ژنانی باکوور دایکانی شەهیدان پیرۆزە لە هەموو لایەک هیوادارم هەمووتان تەندروست باش و سەرکەوتوو و سەلامەت بن دڵخۆشم بە هەمووتان. ئێمە ji bo heştê Azarê ji bo dayikê Kurdistanê û hevalê YPG û YPK'ê û ji bo gelê me yê Kurd û jinê Kurdistanê em îro li vê derê li bajarê Nerwij xweşî û em dixwazin her kes li vê derê gelekî kêfxweşî bê û jin jiyan azadî.